اللە سبحانە وتعالی تەنانەت باسی ڕۆشتن بە ڕێگاشیانی کردووە. باشە باسی کچەکەی شعیب بکا فەرمێ چۆن هاو وجاءته إحداهما چۆن تمشي چۆن على استحياء. یەکێ لەو ئافرەتانە هاو کە تۆزێ لەمە پێش موسا هاوکاری کردن زۆر بە شەرم و حەیاوە ئەڕۆی. ئیمامی قەتادە فەرمی ألقت ثوبها على وجهها وقالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. جلەکەی یا بە دەموچاویا بۆی موسا دەموچاویشی نەبینێ عەلەیهی السلام، کە موسا ئەهلی نەظەر نەبوو، پێغەمبەری خوایە، ئەهلی نەظەر نەبوو، تالیبی فاحیشە نەبوو، بەڵام ئەم فەرمانی ئەڵڵای جێبەجێ کرد. هەر باشە بەو پەڕی شەرمەوە فەرمووی نەهاو بڵێ پیاوەکە چۆنی و کوڕەکە چۆنی و ئەرێوە تۆ چیەکی لەم ناو چۆن هاتووتە تام ناو؟ نا، یەکسەر من فەرمانی خۆم پێ نییە، خۆم هیچ ئیشێکم پێ نییە، باوکم ئەیەوێ پاداشتی چاکەکەت باتەوە. ئاوا بە شەرمەوە. ئینجا فەرمی ئامی قەتادە کە هەستا ڕۆی، بە موسای وت پێشم کەوە، لەوێوە بڕۆ، لە کوێ ویستم لابەی ئیتر قسەش ناکەم بە دەم پێو بڵێم لای ڕاست لای چەپ. بەردم بۆ هەر لایە هەڵا لەوێوە بڕۆ. تا بەر دەرگاکە بەردم ما بە دەرگاکەی ئەو ماڵمانە بچە ژوورەوە بۆ لای باوکم. ئەو ئافرەتی بە حەیایە. نەک خۆی بخاتە پێش پیاو و خۆی عەرز کا بۆی. بە هەموو شێوەیەک.